سلام هاوران، ئەمڕۆ هەڵەیەکم بینی لە یاریزانێکە زۆر یاریزان ئەم هەڵە دوو پات دەکاتەوە. کە چێکم کردەوە سیرەکەم 1 ساعت و 51 دەقە بە سەر جیهازی تردمێڵۆ بە قوڵی خۆی کاردیۆی کردووە و چۆری توانەوەتەوە کالۆری سەرف کردووە، کە هەڵەیەکی زۆر زۆر گەورەیە. ئەم بەڕێزە تەمەنی لەسەرەیە لەسەر و پەنجاکانمە. جسمێکی زۆر جوانی هەیە، عەزەڵی بنیەتی زۆر باش. حەسێ بکەن 1 ساعت و 51 دەقە بەلانی کەمە ڕۆژانە 1 ساعت کاردیۆ ئەکە. ئایا ئەم شێوازی کاردیۆ ئەنجامدانە دروستە؟ وە سەرەڕای ئەوەش هاتووە، ڕۆژانە ئەڵێ من هەموو شتێکم مەزبووتە، شەکروشتم قەتع کردووە، بەڵام هەر خورما ئەخۆم. چەند خورما ئەخۆی؟ ئەمە بە دووادەشوونەکەی بزانین هەڵەکانی چی و تێی بگێنین، بزانێ کە ئەمانە هەر هەمووی هەڵەیە لە کاردیۆکە و لە خۆراکەکانیەوە. شەکر ناخۆم، خورما لە 20 بۆ 30 دانە ئەخۆم. یعنی حساب ما کردووە کالۆریە کە بەز لە خورماکە و پێ ئەگا لە 550 کالۆریە بە نیسبەتی قیاسی خورماکە گەورە بێ یا بچوو بێ یا وشک بێ یا خورمایەکی شیلاوی بێ. جا ئەم بەڕێزەمان پێویست ناکە 20 خورما بۆ 30 خورما بخوا، 5 بۆ 7 خورما نیهایەتی دابەشی کە کچایەکی زۆریش ئەخوا لەگەڵ چاکانە بەکاری بێن. ئەمە یەک. وا جیهازی کاردیۆکەش تەرکیز نەخاتە سەر جیهازی ڕاکردن، بەس ڕاکردن. ئەمە هەڵەیەکی گەورەیە کە زۆر یاریزان تردمێڵ وەکو جیهازێکی ڕئیسی و سەرەکی بۆ هەموو کاردیۆکان بەکارێنێ. ئەمە غەڵەتێکی گەورەیە. بۆچی؟ جیهازی ئەلپتیکاڵ بە نیسبەتی ئەوە باشتر لەسەر جیهازی تردمێڵ کە ڕاکردنی زۆرەکەی سپرینگەکە ئەکەوێتە سەر ئەژنۆمان و لە درێژ خاین و داهاتووە کە تەمەن ئەڕواتە سەر و کەمپەن تووشی سۆفانمانەکە. بۆیە پێویست ناکە کاردیۆکە دابشکەین. مەرجنی هەموو ڕۆژێ بۆ شێوازە جیهازەکان ئەلپتیکاڵمان هەیە، تردمێڵمان هەیە، سپینینگمان هەیە، ڕۆیینگمان هەیە. ئەمانە بیگۆڕن، مەرج نییە بەو شێوازە. وە دیسان ئەڵێین ئاگاتان لە خۆراک بێ ئەوەڵ کۆنتۆڵی خۆراک بکەن، نە خۆراکێکی زۆر بخن. یا بێن لێرە ساعت و نیو خۆتان هیلاکەن لە هیلاکی ئەڕانەوە لە ماڵ خۆتان کۆنتۆڵ ناکەن. چیتان کردووە دیسان تێکەنەوە؟ نیم ساعت چند دقیقە کاردیۆ بە بەردەوامی ئەنجام بدەن، نە ساعت و نیوە لە ڕۆژێکە. ڕۆشی لەو کۆنتۆڵی خۆراکی شت بۆ کرێ. هەردەم سەرکەوتو، هەردەم پڕزانیاری بن.